دوای ئەوەی کەوا خۆر لە خۆر ئاواوە هەڵهات، دەرگای تۆبە داخرا و عەمەل کۆتایی پێهات. مەلایکەت دەفتەر و کتێبی خۆیان پێچایەوە، ئیتر چاکەیت و خراپکەی هیچ نانووسرێت. دابەت هاتە دەرەوە، عەرزی لای مزگەوتەکە لە ناو کەعبەیا شەق بوو، دابەی لێ هاتە دەرەوە، دەعبایی کەوا قسە لەگەڵ خەڵکاکا، دەعبایەکی غەریب و عەجیبە و مۆر لە ناوچاوان یاخود لەسەر لووتی خەڵک دەدات، لێی دەنووسێ کافر یاخود باوەڕدار. لە دوای ئەمەوە عەرزی جەنابتمان کرد کە وتمان خەڵکی خەوتووە، کاتێک لە خەو هەڵەسن سەیرەکەن ئەیانەوێ نوێژکەن، سەیرەکە فاتیحەی لەبەر نییە، ئەیەوێ ئایەتێکی قورئان بخوێنێ سەیرکە هیچ لەبەر نییە، پەنا بە بۆ قورئانەکە مصحەفەکە بکاتەوە سەیرکە زانێ لە قورئانەکە، سەیرەکە قورئان لاپەڕەکانی سپی بووە، هیچی تیا نەماوە. تەوان ئەمە حەقیقەتێکە ڕوو ئەدا، تەواو کۆتاییە. خوای تەبارەک وتەعالا کۆتایی ئەم بوونەوەرە ئەپێچێتەوە. ئەمەش نیشانەکانێتی تا ئەم لەحزەتانەش مرۆڤ لەسەر زەویە ماوە، ژیان بەردەوامە، خەڵک وەکو جاران ئەژین، مرۆڤی مسوڵمان هەیە وی کافریش هەیە. حوزەیفەی کوڕی یەمان ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ بۆمان ئەگێڕێتەوە لە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرموویەتی یدرس الاسلام کما یدرس وشی الثوب، چۆن نەخشی ناو قوماش وردە وردە کاڵ ئەبێتەوە، ئەم ئیسلامەش وردە وردە ڕۆژ لە دوای ڕۆژ کاڵ ئەبێتەوە. حتی لا یدری ما صیام ولا صلاة ولا نسک ولا صدقە، تا وای لێ کەس نازانێ نوێژ چییە، ڕۆژوو چییە، عیبادەت چییە، قوربانی چییە، سەدەقە کردن چییە. وليسرى علی کتاب اللە عز وجل فی لیلە، لە شەوێکا خوای تبارک وتعالی شەوڕۆیی بە قورئانەکەی خۆیەکا و ئەیباتەوە، فلا یبقی فی الارض منه آیە، یەک ئایەت لەو قورئانە لەسەر زەویا نامێنێ، نە لە دڵەکانا نە لە لاپەڕەکانا، وتبقی طوائف من الناس الشیخ الکبیر والعجوز، خەڵکانێک ئەمێننەوە لەسەر زەویا لە پاش ئەوە، پیاوی پیر، پیاوی پیرەمێرد، بەساڵاچوو، یقولون، ئەڵێن، ادرکنا آباءنا علی هذه الکلمە، دەڵێن ئێمە باو باپیران لە بیرمانە ئەم وشەیان ئەوت، لا الە الا اللە، فنحن نقولها، ئێمەش ئەیڵێین، بەس ئەوەندەیان ئەمێنێتەوە، ئەزانین باو باپیرانمان ئەیانوو لا الە الا اللە، ئێمەش ئەو وشەیە ئەڵێینەوە. تاوان ئەمە ئیبن ماجە و حاکم. ڕیوایەتی ئەکەن و ئیمامی زەهەبیش بڵێ بەڵێ صحیح، ئیمامی بوصیریش ئەڵێ ئیسنادەکەی صحیح و ڕجالەکانی سوقاتە، ئیمام ئیبن حەجەریش ئەفەرمێ ئیمام ئیبن ماجە بە سەنەدێکی بە قوت ئەمەی تەخریج کردو شێخی ئەلبانیش هێنایەتی بۆی بزانم کە حەدیثە صحیحە، هیچ مەجالێکی تیا نییە. هیچ ئایەتێک لە قورئان لەسەر ئەرزا نامێنێت، وای لێ پیرەمێردی وا مێنێ لەسەر ئەرزا، پیرەمێردەکان و گەنجەکان هیچ نازانن، بەس پیرەمێردەکان ئەڵێن لە بیرمە باوکم ئەی و لا اله الا الله، منیش ئەو لا اله الا الله ئەڵێ بۆ. و عەبدوڵای کوڕی مەسعودیش ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت خۆی دەڵێت، ئەڵێ لەینزعن القرآن من بین اظهرکم یسری علیه لیلا، قورئان لە ناوتانا هەڵەگیرێ، ڕاپێچ ئەکرێت، هەڵەگیرێت بە شەو، شەوڕەوی پێ ئەکرێ، لە شەوا نامێنێ. فیذهب من اجواف الرجال، لەناو سنگی پیاوانە، لەناو ناخی پیاوانە نامێنێ، فلا یبقی فی الارض منه شیء، یەک شتی لێ نامێنێتەوە لەسەر زەوی، کەلیمەی لە قورئان نامێنێ. ئیبن تەیمیەش ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت دەربارەی هەڵگرتنی قورئان ئەفەرموێ، یسری به فی آخر الزمان فی المصاحف والصدور، لە ئاخر زەمانە خوا لە لاپەڕەکانی قورئانیشا قورئان نایەڵێ، لە سنگی خەڵکیشا نایهێڵێتەوە. فلا یبقی فی الصدور منه کلمە، لە سنگی خەڵکا یەک کەلیمە لە قورئان نامێنێ، ولا فی المصاحف منه حرف، لە مصحفەکانیشا لە قورئانەکانیشا یەک کەلیمە لە قورئان نامێنێ، لاپەڕەکان سپیە بێ خوا قورئان ئەباتەوە بۆ لای خۆی. جا موسڵمانان گەورەترین موسیبەتێک کە بەسەریانا بێ ئەهلی ئیمان لەو کاتەیە کە قورئان لە ناویانە نەمێنێ، قورئانیش هەڵگیرێتەوە. بەڵێ وای لێ دێت لەسەر ئەرزا کەس نامێنێتەوە لا اله الا الله کەش بزانێت. ئەنەسی کوڕی مالیک ڕەزای خوای لێ بێگێڕێتەوە کە پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرموویەتی لا تقوم الساعە، قیامەت هەڵناسێ حتی لا یقال فی الارض اللە اللە، قیامەت هەڵناسێ تا لەسەر ئەرزا کەس نییە بڵێ اللە اللە، ناوی اللەش ونەبێ لەناو خەڵکە. دوای ئەوەی کەوا قورئان هەڵەگیرێ موسڵمانانی تر لە دوای ئەوەی کە ئەهلی ئیمانە مسلمانان داواکەن خوایە لە دوای قورئان ژیانمان بۆ چیە نامانێ، حەزمان بە ژیان نییە، بۆیە کە خوای گەورە بایەکی نەرم و بۆرخۆش دەنێرێ ڕۆحی هەرچی ئیماندار هەیە لەسەر زەویای کێشێت. ئەوەی ئەهلی ئیمان بێت لە دوای کە قورئان هەڵگیرا موسڵمان تا خوا لە دوای قورئان ئێمە ژیانمان ناوێ کە قورئان نەمێنێ من فاتیحەم لەبەر نەمێنێ تۆ ئەم نوێژەی بێگە و خوایە نەمان هێڵی لەسەر ئەرزا. خوای گەورە بایەکی نەرم و بۆنخۆش دەنێرێ ڕۆحی ئیماندارانە کێشێ. ئەبو هورەیرە ڕەزای خوای لێبێت بۆمان ئەگەڕێتەوە کە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموویەتی ان الله يبعث ريحا من اليمن خوا لە ڕووی لە منطقەی یەمەنەوە بایەک ئەنێرێت الين من الحرير لە ئاوریشم نەرمترە فلا تدعوا احدا في قلبه مثقال ذرة من ایمان الا قبضته. مەجالی کەس نایە ئەوەی یەک مثقالە ذەڕە ئیمان لە دڵیا بێ ئیلا ڕۆحی ئەکێشێت. ئەو حەدیسی صحیحی موسلیمە، ئەم حەدیسە لە صحیح موسلیمە هاتووە. خوا بایەکی نەرمە نێرێ لە ئاوریشم نەرمترە، ئەوەی مثقە هێندەی مثقالە ذەڕەیەک ئیمان لە دڵیا بێ ئیمانەکەی یاخود ڕۆحی ئەکێشێت و نایەڵێت لەسەر ئەرزا ئیمان نار بمێنێت. وە نواسی کوڕی سەمعانیش بۆمان ئەگێڕێتەوە کە پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرموویەتی، فبینما هم کذلک، ئا لەو کاتەدا کە ئیتر قورئان هەڵەگیرێتەوە، اذ بعث اللە ریحا طیبە، خوای گەورە بایەکی خۆشی بۆن خۆش دەنێرێ، فتأخذهم تحت آباطهم، لە بن باڵیانەوە باکە خەڵک ئەگرێ، لە بن باڵیانەوە خەڵک ئەگرێ، فتقبض روح کل مؤمن، ڕۆحی هەرچی ئیماندار هەیە لەسەر ئەرزای کێشێ، وکل مسلم، ئەوەشی کە موسڵمانە. هەرچی موسڵمان بێ ئیمانداری تەواویش نەبێ مسقالە زەڕەی ئیمان لە دڵیا بێ ڕۆحی کێشێ ئینجا چی ئەمێنێتەوە لەسەر زەوی ویبقی شرار الناس ئینجا بەس خەڵکی خراپ و بێباوەڕ و کافر ئەمێنێتەوە لەسەر زەویە یتهارجون فیها تهارج الحمر وەکو چۆن گوێدرێژ و ئاژەڵ و ئەمانە جوو دەبن لەگەڵ یەکتر ئاوا بۆ هیچ حساب بۆ هیچ شتێ ناکەن نە ئیمان نە باوەڕ لە دڵ بەس ئەو کافرانە ئەمێننەوە فعليهم تقوم الساعة قیامەت بەسەر ئەوانەیا وەسێ. هەتا زەلامێ مابێ لەم سەر ئەرزەیا بڵێ لا اله الا اللە خوا قیامەت هەڵناسەنێ بەس کە ئەو بای هەڵگرت ئەوە بۆ ئەوەی تر کەس نەبێ لەسەر ئەرزا هاواری اللە بکات کە لا اله الا اللەش لەسەر ئەرزا نەما ئەهلی ئیمان و مثقالە ذەڕەی ئیمان لە دڵی خەڵکا نەما ئیتر خوای گەورە دنیا بۆ کافر ڕاناگرێ و کافرانی کە وەکو ئاژەڵ لەگەڵ یەکا جووت بن و هیچ حەڵال نەزانێ و حەرام نەزانێ ئینجا قیامەت خوای گەورە لەسەر ئەوان هەڵگەسەنێ و پێغەمبەر صلی الله علیه و سلم لە حەدیثێکا کە عائشە خاتو عائشە بۆمان ئەگێڕێتەوە فەرمێ لا يذهب الليل والنهار حتى تعبد اللات والعزى فەرمێ قەسم بەخوا قیامەت هەڵناسێتەوە تا جاری کە خەڵک نەچنەوە لات و عوزا پەرستنەوە جاری کە خەڵک ئەکەوێتەوە بت پەرستێتی وای لێتەوە ئەگەڕێنەوە بۆ ئەو جەهالەتە ئیتر نوری نبوەت نامێنێ قورئان هەڵەگیرێ ئیمان لەسەر ئەرزا لە دڵی خەڵکا ئەهلی ئیمان نامێنێ هەمووی ڕۆنەوە بەس کافرە مێنێ بۆیە کە خەڵک ئەکەوێتەوە بت پەرستێتی. طبعا کاتێک کە عایشەی دایکی مسلمانان بۆ مانەگەرێتەوە کە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی قیامەت هەڵناسێت تاکو لات عوزا پەرسترێتەوە شەو ڕۆژ کۆتایی پێنایەت هەتاکو جارێک کە خەڵک ئەکەونەوە بت پەرستێتی. ئەڵێ پێم وت ئەی پێغەمبەری خوا من وامزانی کاتێک کە خوای گەڤەر ئەورا لە قورئانا فەرمێ هو الذی ارسل رسوله بالهدی ودین الحق لیظهره علی الدین کله ولو کره المشرکون خوای گەورە تۆی مناردووە ئەی محەمەد بە دینی حەق بۆی زاڵکا بەسەر هەموو کافرەکانا بۆی دەسەڵاتێ باتێ لەسەر ئەرزا هەرچەنە کافریش پێی ناخۆش بێت دینی تۆ زاڵکا ئیتر وامزانی لە دواوە جاری کە بتپەرسێتی و کافرێتی ناگەڕێتەوە سەر زەوی. وامزانی تر ئەمە تەواوە. پێغەمبەری صلی اللە علیه و سلم پێی فەرموو انه سیکون من ذلک ما شاء اللە هەتا خوا بیەوێ دنیا ئاوا بێ ئەم ئیسلامە دەسەڵاتێ بێ قوەتێ بێ هێزێ بێ حەقی ئیسلام دیارە بێ لا اله الا اللە لەسەرو هەموو بەرنامەکانی کەوە ئەبێت.